ئەزانی چۆن کاکە نەبەز؟ گیان. تۆ محاولە بکە لەگەڵ ڕۆژگارا خۆ بگونجێنیت. بەڵێ. ئێستا نمونەیەکی بەسیت، من دوێنێ مەقالەیەکم بڵاو کردو لە social media بە ناوی 19 ڕووداو لە سەدەی بیستا لە خۆرهەڵاتی دەریای ناوەڕاستی سوورە. بەڵێ. یعنی نازانم ئەم هەموو comment ە هات، من لە خۆشیە خەریب و باڵمەگرت، خەریب و لە شەقەی باڵمە ئەپڕی. دە تۆ با دانیشی. بەڵێ، من ئەزانی چۆنە، من comment ەکانم بینی خوێنمەوە. منی ها؟ 999یان جوێنیان پێیا بوویت، بەس یەکێکیان زۆر ئەهوەن بوو، نووسی بووی پیف. ئەزانی چۆن، ئەو شتانە تەبیعیە، ئەو سا پێترا تەبیعیە، سە پێڵێن normal ە. بەڵێ. ئەو پیف و موفە من پێی زلە بم، پێی گەورە بم. بەڵێ. بەڵام یەک comment ی تیا بوو، ئەوە تۆزێ لە دڵمی یان نەختێکم پێ ناخۆش بوو، نووسی بووی ئەوە نووسینە کەرە درێژ، ئەوم پێ ناخۆش. ئێ وەڵای دەستی خۆش بێ، ڕاستەکە، وەڵا دەستی خۆش بێ. ئەگینا تۆ دایمە تۆ ئەبێت، یعنی چۆن بڵێن، ئەو سا پێ وترا دەمە زەر دەبیتەوە، ئێستا عەیبە ئەوە، ئەبێ بڵێ active دایمە خۆ update کەیت، active کەیتەوە. ئەڵێم ئادەی ئەوە ڕووناک حەلال نییە ڕۆژنامە نووسەکە؟ وەڵا خۆیەتی. ئەڵێم کاکە نەبەز. بەڵێ. ماڵێ بە قورنێکی لە نەبەز زۆر نەوعێکە لەگەڵ حەجم تا ناگونجێت. حەیدەر لەگەڵ حەجمی تو ئاگونجێ، زۆر جوانە، هاتووەتەوە. دە تۆ سەیری کە ها، ئەڵێم بۆ نەچین بەلایە بڕۆین تێگی بەش خوبمان بینم مقابلەیەکمان بکە. خۆ تۆ فشەکەر وتێ من ڕقم لە مقابلە و شتی وایە و من خۆم ناسراوم. والله پێشواو نەبوو. واللهی من ئێستا مقابلەیەکەی ئەوە نییە لە ڕادیۆیا لایەکی ڕسمەکەی تۆ بەستیلی دانێن دەستکی تەلەفۆنی ئەوەکە ئەلەوانەیە زۆر حەزم لەو. وەڵی با پێ بڵم لە ڕۆژێکا 100 جارم پێ بڵم بە مقابلە، من ئەڵم بەسەر چاو. ئەزانین چۆن کاکە بەس با بچینە لایەوە نزیکی بووینەوە نییە، بڵێ کاکە حەیدەر مەقالەکە و تەواو کرد، ڕۆمانەکە و تەواو کرد، ئاوا بڵێ. ئاخر بۆچیەوە بڵێم؟ ئاخر دوای تەماعی کرد بانگمانەکە چۆن. باشە، بەڵام من بۆچم بۆ مقابلەکە؟ نا، ئاخر من ئەچم. ئاخر تۆ نەوە من ناچم، حەزم لێی نییە. سەیری کە من لە تۆ درێژترم و نووسینەکانیشم comment ی زیاتر بووێت. ئێ باشە، زانی چیەکەین؟ ئەڵێ مقابلەمان بکە هەردووکمان، هەر ڕۆژێکێکمان با دوو مەوعیدمان بات. نە جا بۆچی؟ خۆ زانێ هەردووکمان بایی چەنین، کامان زیرەکتر بین ئەوە با. بەڵێ. تۆ یەک پیاوەتیم لەگەڵ کە بڵێ ڕۆمانەکە و تەواو کرد. بەسەر چاو. بەس ئەوە باشە. بەسەر چاو. خەریکە نزیک بێت. دەهەستە. نەبەس. تۆزێ مثەقەفانە بڕسە. بە حساب ئاگامان لێ نییە، خۆمان مەشغوڵ کردو، باشە. جا ئەوە بۆ مەسەلەی ئینەکە ئەڵێم، بۆ مەسەلەی ڕۆمان و شتەکەش نییە کە گەشتینە. ئەزانی چۆن، ئەو ڕاپۆرتانەی کە باز لە خۆرهەڵاتی دەریای ناوەڕاستەکە، خۆی بێ لە ناوەڕاستەوە دەست ئەتوانی ئەگە بەلەمێکی پێ بێ، بۆ نمونە تێگەی لە قەراغی دەریاکە بچتە ناوەڕاست، ئەو پێوترێ ناوەڕاستی دەریای سوور. وایە. ئەجا هەنێ هینی ژێ لەسەر ژینگە و مەسەلەن تەنەکەی خۆڵ و زبڵ لە تۆ خۆ مەشغوڵکە ئەو شتانە هەیە، مەسەلەن شت لەسەر جادەکە کەوتۆ، تۆ توای مقالەی لەسەر بنووسی، بڵێ کاکە شت فڕێ من لەسەر جادە، بۆ نمونە. ئێ باشە، ئێ نابێ خەم مناقەشەکەمان گەرنتی بۆ بزانێ مە زۆر. سەیرمانەکە خەریکەمان ناسێتەوە. ئەڵێم نەبەس بە قەبری باوکم هەشتە نووسی، ئاگای لە ئێمە نییە. نەوەڵا ئەڵێم بۆ نەچم بۆ لای؟ ئەخر ئەیبە لەبەر خەلفیەتی سەقافی من شخصیەتم ئەڕوشێ. کامەیە خەلفیەتی سەقافیەکە؟ ها تو عیب نییە کە comment ەکانی جوانە، ئەمەیە خەلفیەتەکە؟ من بۆم باس کردی، من ئەسڵەن بەو comment انە زلە بم من. بەڵێ وایە، زلە بیت وایە، ماشەڵڵا زۆر گەورە بوویت. بەخوا مقابلەی وام لەگەڵا کردوو بە 50,000 پێشەکی، یەکسەر 25 یاومەتێ، کە هاتوومەتە دەرەوە تێگەی 25ەکەی بیر چووە. دەجار بەلای ڕژم سەلام لێ کردو بیری نەکەوتووە، وتمە قەیناکە. بەڵێ وایە. ئەزانی چۆن کاکە نەبەز، تۆ بۆی سەیرێکمان بکە، من بکۆکم پێ ئەزانێت، تۆ یەک کۆکەی بۆ بکە بزانم ئاوڕێتەوە. بۆی بکۆکم؟ قایمتر، قایمتر. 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 مەشغول مەشغول چی؟ کاکە با بڕۆین بۆ لای تەواو، قەچێکا ڕۆن و چاک چۆنێکی لەگەڵاکەن و تاواڵێ بینیمانی و حەزماکە سێک لەگەڵا بکەین، ئەی چییە؟ بەس وا ئەڕۆین کە عەلاساس ئاگامان لێ ئاگامان لێ نییە، بە بەردەمی ئەڕۆین و ئاوایکی بۆ. سەیری سوفەیە، سەیری سوفەیە. سڵاو، سڵاو خان، چۆنی؟ ڕوناک حەلان ماشەڵڵا. زۆر سوپاس. ئەوە تۆ شێوە دەکەم. حەیدەر حەیدەر. حەیدەر مڵۆزە. ماشەڵڵا ماشەڵڵا ڕۆماننووسێکی عەجیب بەناوبانگ. تۆش نەبەس نەبەس کێ بوو؟ نەبەس هەر نەبەس. نا نا ئەوە لە ڕووی نایە بیڵێ پێ وترێ نەبەزی گازوەیل. ئای سەرچاو سەرچاو زۆر دەمێکی ئێوە نابینم. وەڵاهی ئێمە من بە نسبەت خۆمەوە ئێستا حالیەن لە خەڵوەتی شعرام زۆر کەم دەرەکەوم. بەڕێزت بەرهەمی تازە؟ وەڵاهی من ڕۆمانێکم بەدەستەوەیە بەڕاستی ڕووناک خان. ڕۆمانەکەم 1825 لاپەڕەیە 1824یم تەواو کردو یەک لاپەڕم ماوە قفڵەکەیەتی بۆم نایەت و بۆم نایەت. لەشتان ساغ بێت بەڕاستی یعنی زۆر دەمێک بوو بە دوای ئێوە ئەگەڕام نازم بۆ ئێوەم نەئەبینی شکر باشە لێرە سوتفەم کردن. وەڵاهی تر مەشغەڵەتی ژیان تێگەی ئەگینا دایمە خەریکی مەقالە من ئێستا مەجموعەی مەقالەم نووسیوە بۆ مقاولەکان زۆر بەدڵیانە. بەڵێ. منیش ئێستا حالیەن خەریکی کۆمەڵە شعرم بە ناوی پەلە شعر. نا ببورە ئەوە پەلە شعر نییە شعرە پەلە. فەرقی نییە ینی پەلەکە پاشگر و پێشگر ینی بۆ نمونە فەرقی نییە فەرقی وای نییە. نا فەرقەکە فەرقەکە مستەڵحەکە با بە غەڵەت نەڕوا ئێستا بۆ نمونە تۆ چی ترۆزی ئەکڕیت یعنی لە پێشا پارەکەیەتی یا ترۆزێکە ئەکێشی. ئێ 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 فەرق ئێ تەواوە کاک حەیدەر قسەکەی جەناب زۆر تەواوە تۆ پیاوێکی زیرەک و بەتوانا و و بلیمەت و ئەو شتانەی ئەجا من لەگەڵ شعرەکەیشە کۆمەڵی مەقالاتم هەیە تقریبا مەقالاتی وام هەیە چوار پێنج پەڕی خورشی بەتی بلکێن بە یەکەوە باوەڕکە فریای ناکەم. باشە بەخوا ئێستا هەرچەند یعنی کاتەکاتون هەمومان لەوانەیە بۆ جەوگۆڕینێک کۆمەڵی شت وەرگین حەزەکەم کاتێکم بۆ دانێن ئەگەر گونجاو بێ بێمە ماڵەوە سەردانتان بکەم ئەگەر ماڵەوەتان قبوڵی کا خێزانەکەتان. خێزانی چی پێی ناخۆشە بەخوا هەردوو قاچی ئەشکێنم بۆت هەرچەنە من لە بواری ژنانا زۆر ئەنوسم بەڵام ئەزانی چۆن من ناتوانم کات بۆ تۆ دانێم بەخوا سەرەی نەوت لە گەڕەکەکانا چۆن ئەگیرێ ئاوا خەڵک سەرەی بۆ گرتوم بۆ مەقالە نوسین بەڵام تۆ ماڵێ بەقوڕ نەگیرێ زۆر ئینکاری ئەوەنە ئیلحاح ئەکەیت ئەگەر ئینە قەیچێکە مەوعیدێکمان بۆ دانێ ئێمە خۆمان یین. دە باشە کە مادەم بۆتان ناگونجێت حەزەکەم من ئیمێڵەکەی خۆمتان لا بەجێ هێڵم. بەڵێ. کاک نەبەز گیان ww. جا بۆ بۆ کاک نەبەز جان چون بەڕاستی نەبەز چونکە ئەکادیمی نییە لە W شت نازانێ ئێستا پێی بڵێ بڵێ دەبێ گا چەند لیترە ڕێک پێ دەڵێت ئەوە دانێ بۆ خۆم. ئەڵێم هەستەکەم کە حەیدەر تۆزێ گێژ نییە. نا نا گێژ نییە ئەوە زۆڵێکە ئەزانی چۆن بەخوا شیعرێ بۆ نووسین خاسەن ئەم پەلە شیعرانە تێگەی ئەیخوێنیتەوە یەکسەر دەزەکەی بە گریان. ئەنا بۆ ئەوە ناکەم ئەسە سوتفە شیعرەکە تەئسیری تێ بکات نا لەبەروی هینە لە داخا گریت. ئۆکەی باشە من ww ڕووناک حەلاوی حەلەوی dot com کەم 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 بەڵێ ئەوە ئیمێڵی منە هەر کاتێ ویستان من لە خزمەتتانم. مەمنونم ڕووناک خان حەزەکەی جەنابت ئیمێڵەکەی ئێمەش بنووسە چونکە من و کاکە نەبەز بە هەردووکمان یەک ئیمێڵمان هەیە چونکە یا ئەو لە ماڵی ئێمە یا من لە مۆلدەکەم لای ئەوان ئەرەوەڵا یەک ئیمێڵمان هەیە جا با هەر لات بێت وابزانم لاشتە www. حەیدەر نەبەز تڕن تاق تشینگ dot com. جا ئەگەر ئیشێکە بە ئێمە نیە ئێمە لە خزمەتتا مەرەخەزە بین. کاکە نەبەز بڕۆین. فەرموو. دەدی تۆ تۆ شعرە پەلە نووسی بۆ نەخاوە خلیچکیت. فەرموو فەرموو. ڕووناک خان هەر ئیمێڵەکە بیر نەچێت. گۆزەکەی هاوگەیە یەکسەر بۆکانی داین تو داینیە. چیەوە بەتەمای بچیتە دەرەوە؟ ژنەکە چوونە دەرەوەی چی؟ من چاوەڕێی ڕۆژنامەنووسێکی زۆر عەزیمم بێت ناوی ڕووناک حەلانە یە لێرە مقابەلەم ئەکات. مقابەلەی چیت ئەکا؟ مقابەلەیە لەسەر وەزعی هی ئەمڕۆ تێگەی چۆن فەلسەفە و ئایدیا تێکەڵ بەیەکە بن ئاوێتەی یەکە بن لەو سەرەوە ئەبێ بە مەعریفەی زاتی حاڵەتی نەفسی ئینسان. ئێ ئەی منیشی تیا؟ نا ئەزانی چۆن ئەمەیان توی تیا نیە چونکە ئەمەیان خاس بەس بۆ ئەفکار و بۆ ئایدیاکانی منە. بۆ؟ ئەی بۆ ئەو ڕۆژە نەبەز لە تەلەفزیۆن بینیم خۆی و ژنەکەی دانیشتوون شووتیە خۆن هەهەهەهە دەمی پان کردۆتەوە. بەرامبەر ئەو تەلەفزیۆنە بۆ ئەو دەرکەوتووە؟ ئەزانی بۆچی چونکە ئەو بەڕازی ئەکادیمی نیە عیلم و مەعریفەکەی هەر ئەوەنەیە ئەگینا تۆ ماڵ و مناڵ لەکوێ ئەوە لەکوێ مە عەلاقەی بە فەلسەفە و بە فکر و ئایدیاوە هەیە. ئا تۆ ئەکادیمی. بەڵێ من نازانیت قابیلە. ئێ ئێ. جارە جار لەکەم ژنەکە ئەزانی چۆن پێشەوەی بێ با عەیبار نەبین نەختێک میوە و شەربەت و شت حازر کە وەی کە هات ڕووسوور بین. لەکوێ حازری کەم چیمان هەیە؟ بێ قەزابی پێرێ نەمهێنایەوە پرتەقاڵ؟ پێرێ؟ ئەی خۆ دانەنیشتی هەمووی و خوارد. هەموویم خوارد؟ بەڵێ بەڵێ هەمووی خوارد. ئەی باشە دەماڵی حەلاوەخان هەیە دار پرتەقاڵێکیان هەیە 200 دانەی پێوەی دەبڕۆ هەر بە سوعبەتەوە تێگەی شەش حەوتی هەڵەدە ئەم دیوە. ئەی یەڕۆ بۆ ئەوەشم پێ ناکەی دوو ڕۆژی تر لە تەلەفزیۆن بووبینێتەوە بڵێ ئەوە پرتەقاڵەکەی دارەکەی ئێمەیە. ئەخر دە عەیبە دە عەیبە ئەو ڕۆژنامەنووسە عەزیمەیە بۆ ئێرە مەعقولە ئاخر ئیدی چایەکی بۆ لێنێن چوزانم وەڵڵاهی. باش چا لێنێم بەڵام شەکریشمان نییە. دەی بەشکو ئیشەڵا ئەو شەکرەی بێت و بلە شەکر ناخۆم چوزانم وەڵا. دەی بەشکم ئیشەڵا ڕزگاری شەبێت. بەس ئەزانی چۆن ژنەکە ڕجال یەکەم لەم سەرەوە خۆشە لە کاتی مقابەلەکەیا تەریقم نەکەیتەوە مەسەلەن بڵێ بە خۆشەویستی زەواجە کردم بڵێم ئا تۆ بڵێی نە. ئەیە ڕۆڵە من درۆ بۆ ناکەم درۆشم پێ مەکە. کچە ژنەکە ئاخر لەبەر خەلفیەتی سەقافی من. لەبەر تۆ قەی ناکەم من درۆ بۆ بکەم. مەخسەد وتی لە ماڵەوە هادیئن لەسەر خۆن کە من وتم ئا تۆ مەڵێ نە ڕەجال یەکەم ژنەکە. ئەڵێم هەر زۆر زۆر هادیئە. ئافەرم جا خۆ من چیم ئەوێت؟ هیچ. هاکا گەیشت تێگەی ڕێک و پێکیش ئاوا بەخێر هاتنی بکە چونکە لەبەر خەلفیەتی هات هات دەڕەکە. بەڵێ باش با بزانم دادەیە کێیە. پێشوازیەکی گەرمی لێکەیت احترامی زۆر لێ بگرە جا ئێسێتە ژوورەوە حەیدەر تۆزی بۆ خۆ قورس ناکەیت مەخسە ئاوا سەیری کەم جا بۆ خۆ شەڕی لەگەڵ ناکەی مردوم برێ یاڵە دێ بابێت هات بە قەبری باوکم هات. فەرموو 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 ئەو کوا؟ فەرمووی چی کابرای مۆلیدە بوو پارەشم پێ نەبوو بیەمێ خۆشە حەلیکە دوایی. من لە کەیەوە ئەمەنە سوعبەتی بێ قەزابیت وەختی سوعبەت ئێسە بەس هەریەت وعدی یاومەتێ ڕووناک حەلان سەحافیەکی عەزیمە کە وەعدی یا زۆر مهمە چونکە ئەخلاقی سەحافە لە بەینی ئایدیا و لە بەینی میتافیزیکی ڕوانگەکانە ئەتوێنەوە بەناویەکە. باسی چیەکەی تۆ؟ دەرگایە ئەم جارەیان ئەوە بە قەبری باوکم دەڕاکە. دەرگا سەی لە خۆشیا چۆن سوور بۆ. دەڕاکە ئەو منەڵێ باسی چیەکەی بۆ من خۆم لە خۆم تیەکەم مردوو مرێ ئەوە. دە فەرموو فەرموو تخوا. ئەم کاتەتان باش؟ ئەم کاتەی جەنابێ باش؟ زۆر سوپاس. ئەم کاتەی سەحافە باش؟ زۆر سوپاس. ئەم بەخێر بێ یاخوا. فەرموو فەرموو دایە. فەرموو بەخێر بێی. سوپاس. یاخوا بەخێر بیت. سوپاس. پێ دەناسێنم گوڵناز هاوسەرمە ئەمیش ڕووناک حەلان باشترین سەحافی شەرقی ئەوسەتە. بەخێر بێی. های. بەخێر بێی یاخوا. سپاس. یاخوا ئەوە چیەڵی لە شەکراو خواردنەوە هاتوویتەتەوە. وەڵاهی داوای لێبوردنێکم لە حەفلە بووم ئیتر حەزم کرد وتم ئەچم سەردانی کا حەیدەرەکەم بۆی بزانم مەوعیدێکم بۆ دابنێت داوای لێبوردنێکم. یاخوا بەخێر بێی سەر چاو. زۆر سپاس. گوڵناز دەڕاکە میوە بێنە شەربەت بێنە. نا نا پێویست عەزێت بە عەزێت نا بابە عەزێتی چی خۆشە فێنکە ئەخورێ. زۆر خواردوە لەو ئاهەنگە ناتوانم. کا حەیدەر گیان ئەمەوێ بەرنامەیەک بسازێنم بۆ کەسایەتی ناودار بە ناوی تیر و کەوان بۆی هەر جارەی تیر بین لە کەسایەتیەک. بۆ خاتی خوا و تیرە بەر دڵی من نەکەوێ. ئێ مەقسەدم یانی من حازرم هەر تیرێک بێ چونکە من بۆ مقابەلەیەکی ئاوا هەستیار من دایمە ئامادەم حەزەکەی 50 تیرم پێوەنێ بەڵام کوا کامێرەمانەکەتان کوا؟ نا ئەبێ بمبەخشیت کامێری تیانە وتم ئەمە بۆ ڕۆژنامەیە ئەنجا بەڕێزی تشت هەر بەشدارەکەین بەڵام ئەم جارە کەسایەتی براکەتمان هەڵبژاردووە کا عومەر داماو ئەگەر بتوانێت. یانی مقابەلەی من نییە؟ بۆ کاتێکی تر ئیشەڵڵا. قەزابی ڕووناکە من لە حەمامەکە سابوونم تیا نییە شەش حەوت دەستم بەس لە پشتم ماوە مقابەلەی منیش نییە؟ واو. دوای ئەوە بە جدی یانی عومەری داماوی برام چییە زانێ کاکە؟ دایکمەی نار بوو کەرەوز مەعدەنووسی ئەهێنا. واو نا زۆر کەسایەتێکی بەناوبانگە کا عومەر هەرچەند لە دەرەوەی وڵاتیشە بەڵام حەزەکەم دوور بە دوور مقابلەیەکی بکەم ئەگەر کاتمان بایتێ. وەڵی خۆ ئەو شتی پێ بوو شتێ نووسی بەڵام یەکجار ئەوە نەبوو قەتە من مهم ئەو ئەکادیمی نەبوو. کاتی هەردوولامان با کاتتان لێ نەگرم ئەمەوێ بڕۆم. نا نا زۆر خۆشحاڵم من. کاتێکی تر یەمەوە ئیشەڵڵا. فەرموو فەرموو. بە قەبری باوکم ناڕێ ئەو گەێنم. فەرموو. ئینە وەڵاهی حەزمە کرد بوو گێنم بەڵام ئیتر میوانێکی ناوەختمان نیەت ئەر وەڵا دەی باشە فەرموو فەرموو بەخێر بێی. گوڵناز بیگەیەنە. بای. بای بای. بەخێر بێی بەخێر بێی. زۆر سوپاس. بای بای. توخوا مامۆستا ئەوە ئەوە سەیری کە لە مەسەلەی ئەخلاقی سەقافیە ئەو پاڵانەی تیا نییە ئەوە تۆ منتەهای دیالەکتیکی ماتریالیزمی. ئەرێوە تۆ عیب ناکەی داناوەشی لەوە زلترە بی؟ باشە ئاخر ناکرێت تۆ من لەبەر خەلفێتی سەقافی من کە وڵم هەستە بڕۆ شەربەت بێنە با بچوویتایە؟ تۆ بۆ ئەوە نەموو نەرمە هەر ئەوە نەیما بە باوەش بیبەیتە دەرەوانە. کوانێ ئەوە نییە من لێرە مامەوە تۆ خۆت گەیانەی ژنە خۆ من هەر عەیبیش بوو بە تەنیا ڕۆشتەوە. وەڵا دیارە بە دەم و چاوتا هەر خۆشی کەوتە دڵ ئاوا سوورە بیتەوە یەکسەر دەرەکەوی. ئەو فەقیرە هاتووە لەبەر خاتی من موقابەلەیەکی هین بکات لەسەر خەلفیەتی سەقافی عومەری برام، عومەر داماو. عومەر بۆ؟ ئەی ئاخەی لەو فەترەیە کاکە یەک دنیا شتی نووسی ئەزانی چەند موهیمە لە نووسینا؟ هەر وەکو تۆیە خۆ قابیلە باشتر نییە ئێ. نا ئاخر ئەو چونکە خۆ بەوە نییە مەڵێ وەڵا زوو براکەو بە ڕەحمەی بێ دەلاک بووە ئەمە نییە ئەو پشتە ملی چا کرد ئا بەڵام ئیتر لە نووسینا موهیم بوو چی بکەین ئیتر هەموو ئەزانی چۆن عومەری برام هەر بە مناڵی ئەم زیرەکی بۆ ماوەتەوە پێی وترێ زیرەکی فیتڕی. فیتڕی چییە؟ وەڵاهی نازانم منیش لە جەریدەیا خوێنمەوە تۆ خۆم چوزانم ئەو شتانە. عەجیب بوو گەر بوزانیایە. دە باشە ئەرێ وەڵا. چی؟ ئەرێ وەڵا تەنکی سەرمان پڕ بوو گوێم لە خوڕێتی فەرموو بڕۆ بیگرەرەوە. بەڵێ خۆی ناتوانێ بۆ ئەمەش من ئەنێرێ. ئەخر بە قاتەوە بەلوعە گیراوەتەوە ها؟ خۆی ئەمەیە تۆ سەیری کە سەیری سەقافەتی من کە سەیری خەلفیەتی سەقافەتی من کە سەیری دواکەوتووی ئەم ژنەش ئەوە ڕێک بە میتافیزیقی فسیۆلۆجیەوە یەک ناگرنەوە. هەر لە بازاڕ سەر و فەلافل خۆی جایتر بۆ خۆمان چی بۆ کافتریاکە. ئێ دە زۆر چاکە زانی چێکەین لە کافتریاکەش دوو قاوەی تاڵە خۆین و بە مێشکمان تۆز استراحەت. کاکە نەبەس ڕجا لێکم واز لەم قاوە تاڵە بێنن بە قورئان بێ هەڵوژی ترشی پێوە بخۆی ناخورێتەوە زۆر ترشە. ئەی چی بخۆین؟ دیژلەمە. تۆ عەیب ناکەی بەم هەموو ئەتەکێت و سەقافەت و هینەوە دیژلەمە ئەخۆی جا قەیروسا لە خواردنی دیژلەمە بۆ تۆ زانی دیژلەمە خۆی بە پیاڵەیە چاوە حەڤە کوڵێ پێوە خۆی کاک. ئەزانی چۆن سەیری کە فەلسەفەی ژیان ئەوەیە ژیان لای من شیرینە بۆیە حەزەکەم شەکری کوڵۆی زۆر پێوە بخۆم. جا تۆ ئا جا تۆ یەک شت باش بڵێم تۆ ئەم فەلسەفەیە خۆزگا یەک فەلسەفە بوو بووتایە من لێ تێبگەشتمایە. بەخوا تۆ گوێرەکەی ئەزانی بۆچی؟ بۆ؟ من خۆم توێ ناکەم چ نیازی تۆ تێبگەین؟ ئێ یانی کەواتە تۆ لە من گوێرەکەتی دە فەرموو با ڕوو بۆ لای قاوەکەمان و دەی. شنش 2626. گرت. ئەمە دوو کوتنی بابە عەیب ناکەیت و ئەمە دوو. یەڵا. ئا ئەمەش دوو. باشە دوو پێنج. ئەتۆی زانی بیهێنی؟ بەڵێ. خەڵکی موسەقەف دایمە زاری جوانی بۆیە. جوانە وایە. یەڵە دەی هەڵە. سێ و دوو. یەک دەقە. هەتوو یەک و سێ مێنە. تەلەفۆنی. ئەو ماڵەوەیە نەبرایەوە. یەڵا لێ دەست خۆش. کاکە ئەمە. ئەوە داخەوە من ئەوە مۆسەیترم. بەڵێ زانم ئەمە یەک. ئەوە چەنە؟ ئەوە یەک. باشە. ئەوە یەک. باشە. ئەمە سێ. فەرموو. سێ بەڵێ باشە. فەرموو. ئەوە چییە هەم دیس کردیەوە؟ وازمان لێ ناهێن ناڵێن تۆ زیاری کەشمان بکەی؟ ئەوە چییە وەڵا غەیر مەعروفە نازانم کێ یەک دەقە. بەڵێ سەر چاو حەمە گیان چۆنیت حەمەی برازامت توخوا باشی بە قوربان ئەحواڵە باشە کاکە عومەرم چۆنە بە جدی هەر مرد مرد کاکە عومەرم مرد بەچی؟ انا لله وانا لا حول ولا قوة الا والله پێم ناخۆش بوو خۆتان خۆش بن بە قوربان ئەی چیەکەن جەنازەکەی هێنەوە ئێستا لە کوێ جەنازەکەی سەلاجە بە قورئان ڕقە بێتەوە ئەزانی چۆن ئێستا چی بەم نەکرێت کوڕی من وەڵی نازانم چی بۆ بکەم من خۆ ناتوانم بێم بۆ ئەوێ نە ڤیزە هەیە دوای بە قاچاقی بێم بە قورئان لە ئیجەیا خینکێ من مەلا هەر نازانم دەزانی چی کوڕم خەفەت مەخۆ تۆ سەیری کە بە دایک توان بڵێ تێگەی خەمی هاتنەوەتان نەبێت لێرە تازیە و شتێکی جوانی بۆ بگرین و کەی هێنەوە دوو مانگیکە ئەی دە باشە زانی چۆن خەمی زەخیرە و شتان نەبێ خۆم زەخیری بۆ خەم ئا ئێ خێمە و شتیش دانین خەمی کارەبای ناو خێمەکەشتان نەبێت کاکە نەبەزم لەگەڵایە ئەو پێ شەش ئەم پێڕمانەیاتێ بە بەلاش دەی خوا عەفوی کا چی بکەم بە قوربان دەسەڵات نییە دەی خۆتان خۆش بن. تخوا کاک عومەرم مرد عومەر داماو. یاڕەبی خوا عەفوی کە ئەرێ ئەو نەبوو کە جار جار شتیشێ نووسی؟ با مەقالەیە نووسی. ئێ؟ زیاتر لەسەر زەرعات بوو شتەکانی وەڵڵاهی پێم ناخۆش بوو. دەی خوا عەفوی کە یاڵا هەستە با بڕۆین با بۆ کوێ بڕۆین؟ ئێ تەواو تۆ براو نەبردووە تازیاو نییە؟ کورد بابە دوو مایکەی هێنەوە هەڵیە. تخوا؟ والله. دەبێنە باشە. ئەنی گوێ نایەتێ؟ نە والله. یەڵا. لە چاوی. 6 و 4. 6 و 4 دێ. کاکە 6 و 4 ئەمە یەکە. ئەمە شەش و ئەوە چوار. هەپ یەک. ئەوە بۆ دێ؟ بەڵێ بەڵێ ئەمە یەک. سیانەکەی کە یاریکە. ئەمە دوو ئەمە سێ ئەمە هەمووی. ئەوە چییە خەدار؟ وە دەستی ڕەسمیشمان هەیە. وەڵا ئەمە ڕێک ماسیە. نەوەڵا ماسی چێڵاو لە مشارێت چێت یەک دەقە بە ئێستا کلکم بۆ کرد. وەڵی با خۆم فێرکەم باشتر چونکە کێڵێ ئەم مەقالە و ڕۆمان و شتە هەتا سەرە بێوە نییە وەڵا جوانە هادی بزانم ئەمە کلیل بە شەرەفم ڕێ خۆیەتی با قفڵەکەشی بۆ دروست کەم ئەرێ تۆ چیت حەیدەر من لە کوێوە فێر بووی غەدار هەرێوە تۆ عەیب ناکەی بەم تەمەنەوە دانیشتووی خەریکی کلیل و قفڵیت؟ بابە کلیل و قفڵی چی؟ ئەوە هەر ڕەسمێکە شتێکە دروست یەکەم دوای دڵە بۆ شت نەچێ ئەمە دڵ نییە ئەو کوپی قومارە ئەی چۆن؟ ئەها چۆنە؟ جوانە جوانە بابا دەستی ڕەسمیشە هەیە ئێوتم تا سەر لەوانەیە ئەم ڕۆمان و چیرۆک و کورتە چیر و بەچکە چیرۆک و شتانە نەمێنێ با خۆم پێی ڕەسم کەم. وەڵا خۆ دیارە دەستە خۆش بێ هەستە هەستە هیچمان نەما ئەو قایمەیەم بۆ کردووی بچۆ شتانم بۆ بکڕە. ژنەکە قایمەی من 2000م پێ. جا تۆ کەی پێو بووە؟ ئەمە چییە؟ حەسوور؟ توری سوور. توری سوور. تەماتە پەتاتە گوێزەر مع الاسف مع الاسف بۆ؟ ژنەکە من بەم هەموو خەلفێتە سەقافیەوە من شەڕ لەگەڵ قەڵەمەکەم خەڵک لە درگایە ڕسم لەگەڵا بگرێ بچم هەرزنێ بۆ بکڕم. ئەی بۆ تەیرەکان؟ ها بۆ براکە و تەیر ڕاگرتم بچم هەرزنی بۆ بکڕم مع الاسف ئاخر تۆ تەمەشا کە نان کەپەک واللهی ئەمەی ئەخیریان زۆر زۆرم پێ ناخۆشە مع الاسف تا ئێستا ڕچاوی ئەو هەموو سەقافەت و ئەو هەموو خەلفیەتی سەقافی من نەکردووە دوا کتێبم بە ناوی خۆرهەڵاتی دەریای ناوەڕاستە لە ژێر خاڵی سفرەوە ئەوە تا جەنابی بۆ من نووسیوە جۆ ئەوە جۆیە ئەوە جارێ ئەوە جۆ نییە ئەوە دۆیە دۆیە بەڵێ ئاواشتم بۆ نووسیت دۆ بێت جۆ بێت من بۆ دەستکێک کەرەوز ناچمە بازار سەقافەتی خۆم نادۆڕێنم ئەمەش ئەو ئەمەش ئەو ئەی خوا لێو بەزیان نەکا ڕەبی باشە ئەمە ژیانە بەدەستەوە ڕەزیلی چروک ئەمە وەزعە بەدەستەوە. ڕەزیلی چی منڵم پارەم پێ نییە مع الاسف ئەمەی ئەمەی تۆ کردت ئەمە منتهی هینە ناسەقافەتیە. مامە گیان کاک نەبەز لە ماڵە؟ ئا تێگەشتم تێگەشتم باشە. باشی کاک نەبەز؟ یاخوا بەخێر بێ سەر چاوم. کاک نەبەز گیان ئەوەی ڕاستی بێ هاتووم چاوپێکەوتنێکت لەگەڵ بکەم. زۆر خۆشحاڵم. بەڵێ کاک نەبەز گیان پرسیارەکەم ئەوەیە تۆ لە چ جەوێکا شعرت بۆیەت؟ وەڵی باش بۆ پرسیارەکە پرسیارێکی زۆر زۆر جوانە. من خۆی تەبعێکی زۆر تایبەتم هەیە ئەو تەبعەی من دایمە حەزم لە جەوی فەوزاوی و دەنگە دەنگ و مەشاکیل و ئەو شتانەیە بۆ نمونە لە ماڵەوە مناڵەکان بەسەری تۆ بەسەری خۆم هەر بەدەم ئەوەی مەکە دانیشە ڕۆڵە هەستە بڕۆ بەو لاوە چوار پێنج شعرە نووس تەسەورەکە ئەنجا لە هەمووی گرنگتر لە کاتی کە ئەچم بۆ مۆلیدەکە تەسەورەکە لەگەڵ سورڤلیان و تەسەورەکەی چەند دێر شعرە نووسم بەڵێ بەڵێ جارێ ئەو دوو کەڵی گازەیە بە سەر و چامات تەسەورکە نییە یەکسەر ئیلهامی شعرم بۆیە بەڵێ بەڵێ. یعنی من دایمە حەزم لەو جۆ و فەوزای وشتانە جاری وا هەیە مەسەلەن بۆ نمونە لە مەطبەخەکەیە بەڵێ لەگەڵ مناڵەکانە بەڵێ مەسەلەن دایکیان خەریکی پەتاتە سوورکردنەوەیە قرچ و هوڕی ئەمە کاکە ڕۆنە ئەمە پیازتێهی فرەیەکە ئەمە ئەکا خۆم بەدەم زەڵاتە دروستکردن و ئەوانەوە تەسەڕەکەی دەستێکم بە زەڵاتەکەوەیە دەستێکم بە قەڵەمەکەوەیە لە لایەکەوە خەریکی ئیلامی شارم ئەنووسم ئەنووسم تا شتەکان پێگا بەڵێ ئەرە وەڵا ئاوا بەڵێ بەڵێ ماشەڵا مش مناڵەکانتان بەڵێ بەڵێ مناڵەکانم ئەوە من ئەو مناڵانە نییە قەت نایەڵم فەقیر و هینوانە بن حەزەکەم دایمە فەوزەوی بن فەرتەنە بکەن بیبن. شت بشکێنن شت فرە مەگەر ڕۆڵە نەیاوی نەیاوی ڕۆڵە نەیاوی ها سێریکە ئەوە ئاوایە ئەرە وەڵا ئەنی نایەڵم مێڵە بەر بگرن بە دەستیانەوانێ بەڵێ. نانا من خۆم فێرم کردن ئەڵم شت باون با فۆزەیی بن با تۆزێ حەڕوک بن شت بن ئا با یەژ و حۆل نەمن. بەڵێ بەڵێ ئەرە وەڵا ئاوایە. چی ئیلهامێکی ترت بووە لە کاتی شعرا؟ ئا لە کاتی شعرا خۆی من هەر شعریش نییە. بەڵێ. هەر شعریش نییە مەسەلەن مەقالەش ئەنووسم. جاری وا هەیە چوار پێنج پەڕێ خورشیدی نییە ئەوە بە تێب نییە بە تێب ئەوە ئەم لێک دەی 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 ئەنجا دانیشم پاڵەکەوەم تێگەشی سەرینێ خەمە ژێر سنگم دەسەکەم بە نووسین جاری وای لە ئەژنۆ شمۆ دەرەچێ ئەمەە تر خانە نووسم لەسەر گاز لەسەر نەوت لەسەر بەڵین لەسەر شکانی مۆلیدە بۆ نمونە لەسەر ئەو شتانە زۆر نووسم کاک نەبەزگیان ئەی بەنسبت ئەو ڕۆژانە کە و خواردنانە ئەکەن بۆن و بەرامی یە جاری وایە سروشتێ لەسەر وانە ئیلهامی شعری بۆ نایە چۆن لەسەر بۆ نمونە لەسەر خواردن مەسەلەن لەسەر بریانی لەسەر کفتە لەسەر شفتە چۆنێتی دروستکردنی پانکردنەوەی خرکردنەوەی بۆ ناو مەجەڵگە ئەمانە زۆریانەکەم بە شعر من بەڵێ ئێستا بۆنی کنێر بە ماسیە لەسەرەوە ئیلهامی شعری بۆ نەهاتووە کورە من ئەو کنگرە با پێ وڵم مەسەری ئەو کنگرە هەر لە شاخەوە تا ئەگاتە مەتبەخی ئێمە من لەوێوە لەسەر یە نووسم تا خۆی گامە مەتبەخی من نایەنم شت لە دەست من دەرناچی یعنی ئیلهامی شعرم زۆر بە قوتە شوێنێکی وای ئەی کوێراییتاندایە بۆ خاتری پێغەمبەر خۆت و دایک و خەسووشم باشە ئەها ڕووناخان ئەتر ئەوایە جاری وا هەیە ئەو بەزمە ڕوو ئەلاکون وازەوە بێنە ئەرێ ڕووناخان تۆ پێ نەوتم ئەمە لە چ کەناڵەکە دابەزێ بۆ کەناڵ نییە ئەی تۆ خۆ تۆ کوا کامێر دانراوە هیچ کامێرێکمان پێ نییە ئەمە بۆ ڕۆژنامەیە بۆ ڕۆژنامەیە بەڵێ ئەی ڕسم و وەسمی خۆم نا نا خەمی ئەوە نەبێت لە فەیسبووکیش بڵاوێ کەمەوە لە فەیسبووک بەڵێ ئەی وەکو بزانی تۆ شارەزایی هەیە چەند لایکم بۆیە ئاوا تقریبا 50 چەند 50 50 جا خۆ من سلم لە دەکەم هەر ئاوا سلێکی لێم 2000 لایکم بۆیە وەڵای تر وایە کاکە نەبەز گیان نا یارمەتی و من زۆر کاتم لەگرتی خۆشحاڵ بووم پێی گەورە ئەبێ من بڕۆم ئەڕۆی تەواو؟ ئەروەڵا. لەسەر سەر و سەر چاو. زۆر سوپاس. داوا لێبوردن ئەکەم مناڵەکانیش تۆزێ ئاهوین. نا نا بەس ئاگا لە مناڵەکان بێ. بای. سەر ئەو چاوانەم خوا حافیزی بێ یاخوا. یاخوا خوا حافیزی بێ. کاک حەیدەر گیان ئەمڕۆ زۆر پرسیارم لێ کردی زۆر زۆر ماندووم کردی داوای لێبوردن ئەکەم هەرچەند چەند پرسیارێکی تریشم ماوە. ئاساییە بە ئیسراحەتی خۆت فەرموو. ئەڵێم بۆنێکی ناخۆشیەت. ئیحتیمالە هی ئەو نێرگەلە و شتانە بێت. نا نا بۆنی نێرگەلە نیە عەفو ئەمڕۆ چیت خواردووە؟ نۆکاو. ئاها زانیم تێگەیشتم. بەڵێ. با بێینەوە سەر پرسیارەکانی خۆمان کاک حەیدەر. بە نسبەت لادێوانێ من پرسیارە لێکەم چ مقالەیەک ئەنووسی بۆ لادێ؟ ئەم پرسیارەم زۆر زۆر پێ خۆشە ئەزانی بۆچی چونکە تۆ ئەبێ بچیتە ناواخنی مەوزوعەکە و ئینجا بتوانی مەقالەیەک بنووسی. ئێستا من ئەگەر بمەوێ لەسەر ژینگەی لادێ شت بنووسم هەر لەگەڵ جارێ بە پێ ئەڕۆم هەر سیارە هەر نابەم هەچکە نیمە کە چوومە لادێکەوە یەکەم شت کە بچمە ناوی گەوەڕەکەیە ئەچمە ناو گەوەڕی مانگاکەوە ئەزانی بۆچی چونکە تۆ لەکوێ ئەبێ هەست بە معاناتی ئەو مانگایە بکەیت شەو لەوێ ئەخەوم تێکی دەستەکەمە ملی مانگاکە اعتیادیەکە تەپاڵەشیان کردبێ زۆر طبیعیە ئەو پەڕی دەسم تیەکەی چونکە ئەو بۆنە تۆ ئەها دیقەت بە خۆی فەلسەفەکە لەمەیایە بۆنی ڕیخی مانگا یعنی بەشێکە لە زاکیری ئینسان چونکە تا بۆن نەکەی نازانین زاکیرەکە لە کوایە من ئەوە عادەتمە بە جدی من زۆر مانەوە بم بەو شتانەوە بەس حەزەکەم لە ناویا بژیم بەڵێ بەڵێ زۆر سپاس بۆ پرسیارەکەت بەڕاستی جوابێکی زۆر تەواو بوو ئەی کاک حەیدەر گیان پرسیارێکی تر لێ ئەەکەم دنیا چۆن ئەبینیت؟ وەکو ڕۆمانێک کە بینوسی ئەم دنیایە چۆن ئەبینی لای تۆ؟ تۆ هەست دەکەم مەبەستی دنیابینی بێ. بەڵێ بەڵێ تەواو. ئێ ڕونا خان ئەزانی چۆن من بە مناڵی لە مەکتەبێک بووم تێگەی دارتوویەکی تیا بوو لە گۆشەی مەکتەبەکەیە ئەچوومە سەرە و دارتۆ تۆ سەیری مناڵ ئەها ئاخر تۆ گەر سەگ نەبی چۆن ئەگەیتە سەرە و دارە لەوێ هەم توومە خوارد تێگەی هەم بەڕاستی سەیری خواری شەوەمە کرد ئەها تۆ دیقەت بە توو بخۆ سەیری خوارەوەکە کە لەمە شتمە بینی دنیا بینی لای من ئاوایە دایمە ڕۆشنگەریە لە ناواخنی سەدەیەکی جوانە. بەڵێ. پرسیارێکی ترمان هەیە ئەگەر زۆریش عەزێتمان نای زۆر داوای لە بنەکەین بەڕاستی پرسیارەکانی زۆر سەرنجڕاکێشەرە وا پرسینانە مەکە حەز ناکەم عەزێتی چی بێقەدە من هەر ئیش ئیشم نییە جوابەکانت زۆر سەرنجی منی ڕاکێشا ئەوە جێگای دەستخۆشیە بۆ بەڕێزت سپاس دەکەم سەردەمی مناڵی. مناڵی یعنی تۆ ئێستا بتوێت لەسەر مناڵ بنووسیت ڕووناک خان تۆ خۆت ڕۆژنامەنووسێکی زۆر گەورەیت پێم خۆشە ئەگەر بتوانم خزمەتێکە بکەم تۆزێک خەرمان بخەمە سەر دینەکات ئەوە ناوکەی بیرچەوە ئەزانی چۆن بەڵێ ئەزانی چۆن مناڵی زۆر مهمە ئێستا من ئەگە بمەوێت شتێک مەقالەیەک لەسەر مناڵ بنووسم ئەبێ لە پێشا بچم جۆلانێکی بچکۆلە بکڕم بچمە ناوی هەرەوەی لە حیمەکانی توزێ قایمەکەمەوە چکە کە دانیشتم ئەشکێ لەسەری اینجا بیرەکەمەوە تێگەی گاگۆڵکیەکەم تێگەی ئینگا ئینگاکەم مەناعەتم نییە بچم تێگەی چوار ڕقم شیر بۆ خۆم بکەم تێگەی بیخۆم بۆ ئەمە بۆکەم من ئەمە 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 ئەبێت لەگەڵ معاناتی مناڵە بگونجێ ئەها تۆ سەیری کە چونکە فەلسەفەی دنیابینی مناڵ فەلسەفەیەکی هینە یعنی خۆشە. بەڵێ ڕێزم هەیە بەڵام تۆ سەردەمی مناڵی پێناسەی ناکەی سەردەمی کەرێتی؟ زانی چۆن سەیری کە تۆ خۆی سەردەمی کەرێتی بە جدی خۆی کەرێتی مەوهیبەیەکە بەهرەیەکی جوانە جوانە یعنی ئەگەر من ئەو ئەو بەهرە کەرێتیەم تیا نەبێ مەقسەدم یعنی ببورە مەبەستم ئەشتوانی من ناڵێی مەقسەد سەردەمی کەرێتی مەقسەد بەهرەی گوێ درێژی ئەوە جوانترە بەڵێ ئەوە ئەو بەهرەیە. کاک حەیدەر گیان بە نسبەت گۆشەگیریەوە؟ ئەمە لای من جوانترین پرسیارە چونکە بەڕاستی گۆشەگیری ئەڵێم بەو گۆشەگیریا بیرم کەوتەوە نێرگەلەیەکیشمان بۆ بانگ نەکردی. عەفو من نێرگەلە ناخۆم. سەهم و نەعنا تێکەڵ کەیت لە دەم. بەڵێ باشە گۆشەگیری ئەزانی چۆن من بە مناڵی هیوایەتم گۆشەگیری بوو حتا لە مەکتەبیشە ئەچوومە قوژبنێکەوە دانیشتم گۆشەگیر بووم ئەزانی چۆن ژیانی من بە مناڵی زانین چۆن دایکم زۆر لە باوکم تووڕا بوو هاوارێکە بەسەریاوی ڕەفە دەبەسە ئەمە چییە؟ ماڵەوە بۆ گرتووی ناو جەرگی خواردوین ئیتر ئەمە وای لێکردم بەڕاستی من گۆشەگیر بم گۆشەگیری دوو جۆر ڕوئیای هەیە دوو جێر فەلسەفەی هەیە ئایدیای چەپ و ئایدیای ڕاستی هەیە جا گۆشەگیری بە جدی من دایمە بە باوکمەوە باوکە حەزم لە گۆشەگیریە ئەو چونکە ئەکادیمی نەبوو ڕایە کرد شەش حەو گۆشەی بۆ هێنامەوە نێکەوەی کە شایی لەسەر دای وەی زانی ئەوە ئاڵێم ئەژینا بەڕاستی من بە مەرحەلەیەکی میتافیزیقی زۆر جوانە بە مناڵە ڕۆیشتوم یعنی مناڵی من هەمووی معاناتە مناڵی من هەمووی دەردەسەریە بەخوا جای فەریکەنۆکم فرۆشتم مشک چۆتە ناوی هەتا ئێوارە یەک زەلام لی نەکڕیوم ئەو معاناتی مناڵی منە. کاک حەیدەر گیان دواوتە و چیە و بەڵام زۆر بە کورتی. وەڵاهی دواوتە هیچم نییە بەڵام ئەزانی چۆن خۆی فەلسەفەی ئینسان لە میتافیزیقی جیۆپۆلیتیکا ئەڵێ چی ئەڵێ ئینسان نابێ بێ ئەمەل بێت چونکە کە بێ ئەمەل بوو یعنی بێ هیوا بێت ئێستا من تۆ دیقەت بە ئەنواع وشقا قەڵەمم پێ تیانەمە فرێم ئینسانی جوای ئینسان فشێ هەر ژیان خۆی لە خۆیان فشێ تێگەی ئێستا بۆ نمونەیەکی بەسیت یعنی نووسەرێکی ڕووسی هەیە ئەڵێ کە گریایت محاولە بکە فرمێسک نێتە خوارەوە ئەمە فوی لە فەلسەفەیە ئەخر تۆ چۆن هەبێت تۆ بگریت و فرمێسک نێتە خوارەوە مەقسەد تۆ ئەڵێ کە دارێکە کێشا بە پشیلەکە ئەگە وتی میا وازی لێبێنە ئەمە هەمووی فەلسەفە نەمانە کە بەڕاستی فەلسەفە یعنی حیات حیات یعنی ژیان دوای ژیانیش فشەیە بەجدی تۆ هەست بەوە ناکەی ئێمە خوێنەری کتێبمان کەمە؟ ئەم پرسیارە و زۆر زۆر جوانە پێشم خۆشێ کرد ئەزانین چۆن فەلسەفە لای من فشەیە ئەزانی بۆ چونکە فەلسەفە خۆی ناوەخنەکەی تەماشای کەیت حوانی لە دیوی دەرەوە نا لە دیوی ناوە سەیریکەی هینە تخواواز لەو باسە هەر بێنە باشترە. کاک حەیدەر ملۆزم ئیتر بە یارمەتیم بەی زۆر کاتم لێگرتی بەڕاستی ئەو گەورەیە کە مەجالت دا بە من مقابلت بکەم سوپاس ئەبێ من بڕۆم. نانا ئێوە خۆتان گەورەن تو ڕۆژنامەنووسێکی زۆر بەناوبانگی من شەخر و فانازیەکەم هینە فەخر و شانازیەکەم کە جەنابت مقابلەی منە کردووە. بەڵێ زۆر سوپاس. بەس ئەوەی کە ماوەتەوە تخوا بزانم کەی دابەزێ لە چ کەناڵێکیشە. وەڵا ببورە ئەمەی کەناڵ نییە چونکە خۆت نەبوونی کامێرەی تیا نەبوو. ئەمە خوایە شتێ نوقسانە لەم ناوەیە ئەی بۆ کوێ ئێمە؟ ڕۆژنامە. هەی تڕحێب جا خۆ ڕۆژنامە کێی خوێنێتەوە؟ وەڵا لەوانەیە تاکو تەرا بخوێنێتەوە. یەڵا مشکلە نییە. گرنگ گرنگ ئەوەیە مقابلەکەمان بە سەرکەوتوویی کرد توانیمان تیشک بخەینە سەر فەلسەفەی ئەمڕۆ. زۆر سپاس. یاخوا بەخێر بێی سەرچاوم گەورەو کردین. بەڕێزی خوا لەگەڵ خواحافیز. ڕۆژنامەیە تڕحێم. ئەوە ڕۆڵە و نێرگەلێم بۆ خۆش کەن یەکێکتان وەرن. بەیەکەوە هەیە. حەزەکەی تۆ لەوێ بینە بەرەوە. ئێ جا تو شەرەف تو شەرەف شوێن نەماوە منی بۆ بێنێ ئەم سەر قەبرانە نەبێ. ئەسف کاکە نەبەز تۆ ئەبێ کەسێکی زۆر زۆر ڕۆشنبیر بیت تێگەی چکە ژیان هەموو کەسێک ئەمرێت کە مرد بۆ کوێی هێنێ غێر بۆ ئێرەی هێنێ وایە بۆ سەر قەبرە چونکە فەلسەفەی ژیان ئاوایە شیعر و فەلسەفە زۆر جیاوازە تۆ کە بەنیازی بێت یەک بگرنەوە قەت یەک ناگرنەوە. وایە جەنابت تۆ لە فەلسەفە زۆر زیرەکی. بەڵێ بەڵێ بە ڕۆمانەکانتا دیارە. من ئێستا ئەمڕۆ لەسەر ڕۆژنامەنووسێکی لە دوو هەزارەکانە ئەمری خوای کردووە جا کە من بمێشتی لەسەر بنووسم من بێمە سەر قەبران. وایە. ئەگینا بۆم نایەت. یانی لەسەر قەبران نەبێ ئیلهامی ئەو ژینە و نووسینەو بۆ نایە. بەڵێ بەڵێ خۆی وایە جا تۆ ئاخر تۆ زانی چۆن تۆ گوێرەکەی تۆ بێت بیرکەیتەوانێ لەم شوێنانەیە زیاتر شتێ بۆ یەت. وایە تۆ زۆر عەقڵت زۆر مەزبوت و تەواوە چونکە تۆ لەسەر قەبرانە نەبێ هیچ شتێکت بۆ نایەت فعلا وایە. کاکە نەبەز دەزانی چۆن با کاتی یەکتر نەکوژین چونکە کات زۆر گرنگە تیژە عەینەن گوێزان. بابە گوێزانی چی کات وەکو شمشێر وایە گەر نەیبڕی ئەو بڕێ. تێگەشتی؟ دەی فەرق ناکا زانین چۆن تۆش وەکو برام وای پشتەکەین یەکتر و من مەقالەی خۆم ئەنووسم بۆی کاتی یەکتر نەکوژین بەپەلێ. ئەوە تۆ بە جدیتە؟ مەقالەی چی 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 من دە دەقیقەی بێم مۆلیدەکەی لێم وتام ڕئیسیە کوژێتەوە کاکە. وەلحاسڵ کەیفی خۆتە تۆ شیعرەکەو لە دەست دەرەچێ بە بۆنەی فڕە فڕی مۆلیدەوە. بە هەر حاڵ من سوپاسی تۆ کەم کە تۆ هێنامە بۆ ئێرە من سوپاسی ئەو ڕۆشنبیرە دەکەم خەریکی نووسینی خۆمە بە من. ئەو تۆ تەریق نابیتەوە تو شەرەف. من تۆم هێنا بۆ ئێرە یا تۆ منی هێنا بۆ ئێرە؟ جا ئێمە برای یەکین فەرقی چییە؟ وەڵا هیچ فەرقێکی نییە کورە تۆ تۆ دەماخێ نییە من ئەڕۆم من ئەڕۆم بەلای مۆلیدەکەوە. برم. چەند خۆشە ئاوا ئینسان عەقڵی لە ماڵەوە دانێ مناڵ یاری پێ بکات. کاتێ گوڵەکان لە شەقەی باڵ ئەیەن و پشیلەکان ڕاکەن پشیلە ڕاکە ئەوە کە پشیلەکان ڕای کرد لە پڕە ئەم لە پڕای مشکلی لە پڕا چی؟ ئاخر حەیدە تۆ کەی ئەمەنە بێ دەسەڵات بوویت لە پڕا دەشتێ بنووسە معقولە دە ڕۆژە دانیشتوی بەدیا ئەم لە پڕایە لە پڕا چی لە پڕا ژنەکەی هاتەوە ئەو کۆنە لە پەنجاشتی ترا بیستومانە ئەی لە پڕا مەسەلەن ئەلیکۆپتەرێ بکەیتە خوارەوە تام ئەلیکۆپتەرە بۆ کەوتە خوارەوە ئەوەش نابێت لە پڕا دەمانچەیەکی لێ هەڵکێشا ئی خۆمە دوژمنار نییە ئاخر حەی دەستی وا قۆڕەڵی تۆ ئەی لە پڕا چییە مەسە بڵێ لە پڕا چوزانم جەڵدە لێیە خۆ نەخۆش نەبوو ئاخرم جەڵدەیە بۆ مەسەن تۆ راوەستە بە ئەگەر لە پڕا پشیلەکە ڕاکە حەیدەر حەدودی فەرموو ڕۆمانەکەمم تەواو کردی. کاکە مزەفەر یاخوا بەخێر بێیت. پێم خۆشە تەواو بووە. ئادەی وەڵاهی ئافەرم کاکە مزەفەر براڕۆ ئەو خۆ سی لاپەڕە نابێت کاکە. هەر ئەوە نەیە. ئاخر هەر ئەوە نەیە چییە من لای خەڵک وتومە 1825 لاپەڕەیە. پیشێکی زۆرم بۆ کردووی. تخوا یەک دەقەمە سایزی چەند نووسیوتە؟ 14. ئیدی حەل یەکەم ئەیکەم بە سایزی 22 با زۆر گەورە بێ لاپەڕەکان زیایەکە خەڵکیش عینێکیشی ناوێت یاخوا دەسێ خۆش بێت بەس یەک مژدەم بەرێ ئەمە ئەم ڕۆمانە ناوە ناوە چی؟ بیکەرەوە خۆ سێریکە سوپرایز. ئاخە حەزەکەم تۆ خۆ بیکەرەوە. ئاخە تۆ بەس سەرەکەی بۆ دەرخە. گیان. مەقسەدم ناوی ڕۆمانەکە چییە؟ بڕۆ خۆتیت. بڕۆ خۆتیت. بڕۆ خۆتیت. بڕۆ ئێ بڕۆ ئەمرە فرمانە نابێ نابێ ئەوە ئاساییە تەبعەن ناوەکەی بگۆڕم وەنە بۆ دەستکاری شەکانی منەکەی کاک ناوەخنەکەی دەستکاری ناکەم بەس ناوی ڕۆمانەکە باش ئەیگۆڕم بیگۆڕە مەسەلەن حەزەکەم بیکەم بە مەکە بەریە داینێ نابێ یا مەقسەد لاچۆ لا تۆش هەر نەمرم نابێ ئەوە چۆن ئەبێ؟ نابێ حەزم حەزم لە گوڵە ئەوە خۆش ئەوە ئەیکەم بۆ ئەوە بەدڵ ئا نەخۆ ئەخ گوڵیش ناخورێت خۆم دوایی ناوێکی بۆ خۆ دوای چاشکە قوربانە بم کاکە مزەفەر ئەمە من 50 هەزارم ماویتەتە تەڵەوە نە سێریکە گوێ لە من گرە 150 لام ماوە لامەوە آه. گوێ لە گرە حەی دەرجە 50 لامەوە ئەمەش مەکە بەوانی تر سەیری کە تۆ من 50 نایتێ با اتفاقمان 200 هەزار نەبوو با ئێ 150 لامە ئێ تەواو بەس دوای نەخەی نا دوا باشە. ڕاستە ئەو بە جدی تێ من ئەوە دواخەم تۆ پێم بڵێ ئێستا هیچی پێ نییە دازارێ پانزازارێ بۆ نێرگەلە مەوێ نە بەخوا پێم نییە. حیج ئەم لاو لە بێ قەزابی خۆ تۆ تۆ پەلە جوان چییە؟ گەرەو گیرفان شتە جوان بگەرە. پێم نییە بەسەری باوکم حیج هەر دوو سێ هەزارم پێ لێرە وتم قاوەیەک ئەخۆم تا تۆزێ ئەو شتانەم بۆیە نەختی ئەفکار ئەوە هەر لە شوێنێک کە عاسی و مەڵێ لە پڕا بۆم نایەت لە پڕە نایەت بەڵێ. نا نا ئاخر عەیبە و وەڵا نابێت. دە باشە خۆش تێ دانێ. دایەنێ خۆش تێ دانێ. حەیدەر گیان دوای نەخەی. عەزابی پارە نییە. مزەفەر من بە کۆڵی ڕۆشنبیری و پارەی تۆ دواخەم. دە باش. دە بڕۆ کاکە. مشە نییە؟ نەوەڵا سوپاس. حەدودی. دەفەرموو. نووسەرێکی دایع. ئێ بەبینم سەر ئەوە کاتێک کە پشیلەکە ڕای کرد لە پڕا چی؟ لە پڕا حەیدەر. کاکە نەبەز هاتی؟ چۆنی حەیدەر؟ دەوەرە دانیشە بەشک و بیرێکم لەگەڵا بکەیتەوە ئەو جوملەیەم بۆ نایە بۆم نایە ئەنواع شوێن چوون بۆم نایە. تۆ واز لە جوملەکە بێنە ڕۆمانەکە بواتەوە وەنیە؟ هاتەوە چییە ئەوە من نووسیبووم ئەو برادەرە بۆی تایپ کردم. بەڵێ ئەگینا من جوان. بەڵێ زۆر تەواوە وایە فعلا وایە جەناب بۆی تایپەکەی بۆ تایپەکەی وەنیە؟ نازانی چۆن دوای ئەوەی کە تایپیشی کرد ئەبێ من جارێکی کە پیا بخشێمەوە تێگەی تەلیفی کەمەوە. کورە تۆ عیب ناکەی ئەم درۆی لەگەڵ چیاکەیت لەگەڵ هەموو کەسێکا درۆکە لەگەڵ نامێکم من تۆ بەس خەوە و خەوە یەکەوەنی عیب ناکەی تۆ تۆ سەیری کە دە تۆ بە ئەمە بخوێنیتەوە ئەمە نییە ئەو خاتە خەیاڵێکی ترەوە. جوانە وایە وایە وایە. ئەمە ڕۆمانی عومری پێوترێ ڕۆمانی عومر. عومر ئەی ئەو عومرە بۆ ناکەی بە کوردی؟ ئەڵێم نەبەز تۆ تۆزێ خەلفیەتی سەقافیت هەیە بەس بە قەدەر من نا مەقساڵە کاتێک کە گوڵەکان لە شەقەی باڵ ئەیەن پشیلەکان ڕاکەن لە پڕا ئەپژمێ. بینەرانی بەڕێز ئێستش بەرنمەیەکی تازە لە بەرنمەی تیر و کەوان تیرەکە ئاراستەی کاک نەبەز گازۆیل و کاک حەیدەر ملۆزب ئەکەین بەڵام ڕووی دەممان یەکەم جارەکەینە دەم کاک نەبەز شاعیر فەرموو کاک نەبەز گیان شعرێکت نووسیوە بەنای حاجی لەقرەقی ڕەش بەڵام لەسەر کتێبەکە نووسراوە حاجی ڕیشۆڵی عەفو ڕیشۆڵی سپی بۆچی ئەمە چییە بەخشێنێت؟ نها جار یەک دەقە. عەفو کاک حەیدەر ئەو دانیشتنە چکە ڕاستەوخۆیە بۆ تەلەفیزیۆنە چکە زۆر چاوەڕوانی تەلەفیزیۆن بوون ڕاستەوخۆیە؟ بەڵێ بەڵێ وەڵای مامۆستای مباشرە دوای ئەم دانیشتنە تۆزێ ئەتەکی بەڵێ. نا حەیدەر تۆ لای خۆی جەنابە تۆ ئەتەکێتی پیاوێکی ئەکادیمی یعنی قەی نەنا قەی نا خۆ ئێستا خۆ بینی خۆمانە خۆمانی فەرموو. فەرموو ئەگەر تێمان گەیەنی. بۆ مەوزوعی دیوانە شعری و هینەکە زۆر باشە ئەوە خۆی ئێمە لە مۆلیدەکە ڕۆنی مۆلیدەکە گۆڕین کە پیسە بێ ڕەش و پیسە ئیکەین تەشی جگۆرەمانێ و دوای فرۆشینەوە بە سوتفە هاتمە دەرەوە تەماشاکەم حاجی لەقەقێک کەوتۆ ناو ڕۆنەکەەوە حاجی لەقەقم بینی هەموو گیانی ڕەش بووە بەس ئەمەنێنێ بێ بۆ سەرەوە هەمووی ڕەشە ئێ منیش دیوانێکی شعریم هەیە وەڵا ئەتر لەسەر دیوانە شعرەکە نووسم حاجی لەقلەقی ڕەش بۆ مەسەلەی ڕیشۆڵە سپیەکە خۆی فعلەن وایە خۆی ڕیشۆڵی سپی بوو بەڵام ئەزانی چۆنە ویستم لە حاجی لە قڕە ڕەشەکە ڕیکلام کەم بۆ ڕیشۆڵە سپیەکەش ئەوە حەیدەر ئاگای لێیەتی. بەخوام ناگەم لێ. نا ڕاستەکە حەیدەر خۆی زۆر ئاگای لێ نییە بەس نییە ئەزای چونکە ئەو مەشغوڵی ڕۆمان و شتەکەیتی ئەوە لەسەر ئەوە هینە. بەڵێ ئەمەی تۆ تەواو جارێ جاوەکەینە کا حەیدەر گیان ڕۆمانە نووسیوە بە ناوی هێڵەکانی کارەبا بەڵام بۆچی کراوە بە هێڵەکانی ڕووناکی؟ سەرەتا بەخێراتنی بەرنامەکەتانەکەم تیر و پشک. عەفو تیر و کەوانە. تیر و کەوانە؟ بەڵێ تیر و کەوان. بەڕاستی ئەو ڕۆمانەی من ئەزانی چۆن خۆی سەیری کە هێڵەکانی کارەبا لەگەڵ هێڵەکانی ڕووناکی نزیکن لە یەکەوانێ ئەوە هەر بزەبت هەمان تیۆری هەمان نەزەریەی ئەمەی هینە ئەمەی کارەبای دروست کرد ئەدیسۆن ئەمڕۆی لە هەموو ڕۆژی خۆش بێت یەخوا خوا عەفوی کە الفاتحە. ئارەڵای تر ئەوەیە ئارەوەڵا. ئەی ئیلهامی نووسینت چۆن بۆیە کاک حەیدەر گیان؟ ئەم پرسیارم زۆر پێخۆشە من حەزمە کرد دەمێک بوو ئەم پرسیارە بکردایە. ئەزانین چۆن من کە بەیانیان لە خەو هەڵەسم بیجامەیەکی خەتخەتم هەیە ئەها شووتیە کۆڵەکان هەیە خەتی سەوز و سپی تایە عەینەن ئەوە وایە کە لە پێیەکم بەیانیان هەڵەسم یەکەم جار یەمە بەر درگا و ڕاکەم حتا هێزم هەبێ ڕاکەم بەو کۆڵانانەیە تیەکەی حتا مناڵ دوامەکەی و ئەزان شێت وشتم بابە من وەرزشەکەم نازانم چکە سەقافەتی ڕۆشنبیریان کەمە ڕاکەم ڕاکەم تا هیلاکەم دوای یەمەوە حەوشە ئیتر لە حەوشەکە دەزەکەم بە تەمارینی سویدی ئەها خەریکە چۆنەکەی بابە دەستە بەو لاوە ئیتر ئەمانە هەمووی تەمارینە بۆی کەوا جسم ئیحما بێ گەرم بێت تەسەورەکەی بەیانیان سەد شیناوەکەم دوای ئەوەی کە تاو ئیسترخام کرد یەکسەر ئەچم بۆ نووسن هین ئەڵم نووسن هین بۆ نووسین ئەیتر نووسینەکان ئەیتر بە دەمما بێڵن. ئەوەی فەلسەفە بێت هەمووی ئەفکار بێ جاری ئایدیای وام لایە بە قورئان پێکەنێ هەموو یەخەمە سەر کاغەز ڕۆژانە نییە یەک دەستە قەڵەم بە کارتۆن قەڵەم سەرفەکەم. دوا نووسینیشم پێم وابێت ئەوەیە فەلسەفەی باق و بریقی ئایدیای ژێر دەریای ناوەڕاستی سپی لەم سەرەوە لەم سەر ئەو خۆی فەلسەفەیە. بەڵێ ئەی چ شتێکی ترتان ماوە؟ چیمان ماوە؟ بەڵێ جا کاکە میچی تێشت ئەڵێ لە عەلوەکەی باسی چوتە کۆڵە بە بۆکە ئەرێ تۆ عیب ناکەی تو شەرەفێ ئەکادیمی نییە لی مەگرە نا نا ئەکادیمی شوانێ زۆر عیبە بۆ تۆ تۆ بەشی منی شوخان ئەرە ڕوو ناخان تۆ نابێ بە من بڵێ ئەرێ تۆ ناتوانین دوو قسە بکەی فەرموو چ قسەیەکم ئەخە نا جا هێش هیچ جێشتەوە ئەو کاک نەبەز ڕجا لێکم تەلەڤیزیۆنەکە مباشرە تۆزێک ئەتەکی کورە زۆر بینەرانی بەڕێز نەخێر نا نا تۆ قسە بۆ بینەران مەکە من قسە بۆ مەکە زۆر عیبە بۆ تۆ عەفو بەرنامەکە آه، ڕاستەوخۆیە. نا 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 تخوا تخوا یەک دەقە ڕاوەستە شەڕەکەتان هەڵگرن نا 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 بۆ شەڕ بەڵێ، نییە شەڕ بەڵێ. نییە نا نا خەتای منە خەتای منە من تۆ ئاوا واستە بۆکەم و ئەو هێنم ئەوە- بەرنامە و شەڕ بەڵێ عەفو دەی ئەوە کاک. لەبەر چای بینەرانە ئێرەم ئەگەر جارێکە چوون بۆ مۆلیدەکەی ئەوە بەتە من پیاو نیم کاک چێ بەس ئەگەر جارێکیش کە منیش هاتم بۆ لای تۆ هەڵبەتە من پیاو تۆ تۆ سەیری خۆت تۆ سەیری جانتاکەت کردووە ئەڵێی ترافل لایتە ئەمەی خۆ جوانە ڕێی ئاخوڕە هیچ. ناخە ڕجال لەکەم کۆتایی پێ بێنە چونکە من نا نا کۆتایی عەفو، شوان ناکەن. ناکەن سەقافەتی من ڕێگەم نەخێر. سەقافەتی منیش ڕێگە نایە بە تۆ ئێوە- لەگەڵ تۆ ئاین بکەم ئێوە لە ئاخر. ئیشەکانە نا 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 تەواوکەری تەواوکەر ئەگەر یەکتر نین پشتی نا نا زۆر مەفەرق یەکتر نەخێر ناوبڕم تۆ نا نا زۆر مەفەرق فەرقمان هەیە کاکە. بینەرانی جا- بەڕێز جا بزانم. ئێوە ناو بڕێک نا، نا، لەبەرەوەی نا، تو نا، گوتیشی نا، تێکەوت ئەڵێم ڕوونا خان تۆ تەئکیدی کارە هین کامێرا و مامێرا هەمووی وەستا و تەواو تاو ناو بڕە ناو بڕە تەئکیدی خەمت نەبێ، خەمت ئەوە تۆ عەیب ناکە حەیدەرە سوور ها تەریق نابیتەوە ناڵێ من قسەکانی خۆم تەواو کەم. ڕوونا خان تەئکید ناو بڕە بەڵێ بەڵێ بەڵێ. باشە تۆ حسابی ڕەفاقەت ناکەی پێتر بێت کورە تۆ تۆ حسابی ئەدەب سز ناڵێ ئەم کابرایە بەو هەموو ڕۆشنبیریەوە نەدانیش قسەکە. بەداخەوانێ بەرنامەکەمان بە شەڕێکی گەورە کۆتایی پێهات تەنها ئەم دوو کڵاومان بۆ بەجێما. دەرگی دڵەکان بۆیە وەرە ئای شەماڵ وەرە وەرە ئەوە چییە گۆشتی برژاومان هەیە؟ پارەمان لە کوێ بوو؟ ئەڵێم مادام گۆشتمان هەیە هینکە بۆ من دووشیشم بۆ لێ پلێ گۆشت و پلێ دوو پلێ گۆشت و پلێ دوو. بەسەر چاو بەسەر چاو ئێستا وا ئەکەم. گۆشتی چی؟ ئەوە ڕۆژنامەکانی تۆیە هەمووی ئەسووتێنم ئا ئاواهی. مقابەلەکەتم بینی لە تەلەفزیۆن. ئا ئاوا مقابەلە ئەکەن پەلاماری یەکتان ناوە سەر و چاوی یەکتان هێناوەتە خوارەوە. ئەزانی چۆن خەتای نەبەز بوو یەکەم جار ئەو دەستی پێکرد ئیتر ئاگام لێ نەبوو یەک کەلەی کێشا بە مەما ئیتر بەرچاوم تاریک بوو. بەڵێ بەڵێ دە منیش هەمووی ئا ئاوا ئەسووتێنم بە پیجامە خەت خەتەکەشتەوە. یانی ئەو مەقالەکانی منەی سووتێنی بەڵێ. باش وەڵایی خۆ خۆشم حەز دەکەم ئیتر ئەو ئیشە نەکەم بەخوا خێری پێوە نەماوە. لە بەیانی زووتر نیت دەگەڕێم بۆ ئیشێک. ئەزانی چۆن ئەگەر هەر تۆ ئەی برژێنی ئەی برژێنی هینکە گورچیلەیەک و دووکێ گورچیلەیەک و دووکێ ئەوەش هەر خۆشە نەدەی خێرا برسیم. بەسەر چاو ئێستا ترش و خوێش یەکەم بۆت. گۆشتەکە نەبرژا؟ بابا بۆستە ئێستا بە دووگیشەوە بۆت دانێم. پەلەم لێ مەکە. نەدەی برزیمانە؟